زملائي وزميلاتي، لم يحدث هناك لا تغييرات خطيرة ولا طارئة. دەستپێکی ئەنگاوەکانی بە پارێزگابوونی ئەڵەبجا بە هەوڵی ئەحمەدی حاجی ڕەشید پەرلەمانتاری کۆمەڵی دادگەری بووە. ئەمە قسەی محەممەد تەمیم وەزیری پلاندانانی عێراقە. فراکسیۆنی کۆمەڵی دادگەری کوردستان لە 2 خولی پێشوو ئەم خولەی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش بەردەوام کاری لەسەر دۆسیەی بە پارێزگاکردنی ئەڵەبجە کردووە و تا گەیشتنی پرۆژەکە بە ئامانج دەستبەرداری نەبووە. هەوڵەکانی فراکسیۆنی کۆمەڵ کاریگەری گەورەی لە بەدیهێنانی خەونی چەند ساڵەی خەڵکی قوربانی دەری ئەڵەبجەدا هەبووە. لە خولی 3 و 4 ئەنجومەنی نوێنەرانی عێراقدا فراکسیۆنی کۆمەڵ لە ڕێگەی پەرلەمان و ئەنجومەنی وەزیرانی عێراقیشەوە چەندین هەوڵی داوە بۆ بە پارێزگاکردنی ئەڵەبجە، بە تایبەت لە ڕێگەی ئەحمەدی حاجی ڕەشیدەوە کە محەممەد تەمیم وەزیری پلاندانانی عێراق لە کۆبوونەوەیەکدا و شاهێدیەی بۆ داوە و دەڵێت دەستپێکی ئەنگاوەکانی بە پارێزگابوونی ئەڵەبجە بە هەوڵی ئەحمەدی حاجی ڕەشید بووە. هەر بە هەوڵی ئەحمەدی حاجی ڕەشید کە ئەندامی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوو، بۆ یەکەم جار ناوی ئەڵەبجە خرایە ناو پرۆژە یاسای بودجە و هەموو ساڵێک بڕەپارەیەک بۆ پارێزگاکە تەرخان کراوە. بەنەمانیە و لە پەرلەمان بڕگەکەش لە بودجەدا لابرا. نفتتح الجلسة السادسة للدورة الانتخابية الخامسة. فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە خولی 5 ئەنجومەنی نوێنەرانی عێراقیش بە گرنگیەوە بەردەوام بووە لەسەر پرۆژەی بە پارێزگاکردنی ئەڵەبجە. شەڕی ناکۆچەکانیان خستووەتە ناو عێراق بە هەرێمی کوردستانیشەوە. وڵاتانی ئیقلیمی ئێران و تورکیا لە هەرێمی لە 19 2022 سۆران عومەر سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری داوای تەواوکردنی ڕێکارەکانی بە پارێزگابوونی ئەڵەبجەی ئاڕاستەی مستەفا کازمی سەرۆکی ئەو کاتەی ئەنجومەنی وەزیران کرد. سەرۆک وەزیران لە 36 2022 نووسراوەکەی ئاڕاستەی وەزارەتی پلاندانان کرد و لە 7 2022 وەزارەتی پلاندانان داوای کرد ئەو بابەتە بخرێتە کابینەی نوێی حکوومەت. مستەفا کازمی بە وەکاری سەرژمێری بابەتی بە پارێزگاکردنی ئەڵەبجەی ڕادەستی کابینەی نوێی حکوومەت کرد کە لەلایەن محەممەد شیع سوودانیەوە پێکهێنرا. لە حکوومەتی نوێش فراکسیۆنی کۆمەڵ بە شوێن تەواوکردنی ڕێکارەکانی بە پارێزگابوونی ئەڵەبجەوە بوو. سۆران عومەر دەڵێت لە 11 2022 کە 16 ڕۆژ بوو کابینەی محەممەد شیع سوودانی دەست بەکار بوو، داوام لێ کرد ڕێکارەکانی بە پارێزگابوونی ئەڵەبجە تەواو بکات. لە 16 2023 جارێکی دیکە داوای تایبەت بە ئەڵەبجە ماڕاستەی سەرۆک وەزیران کردەوە. ئەویش نووسراوەکەی ئاڕاستەی وەزارەتی پلاندانان کرد. ئەرسۆران عومەر و لە 16 2023 جارێکی دیکە داوایەکی ئاڕاستەی سوودانی کردو پێشنیازی بۆ کرد کە بۆ 16 2023 پرسی بە پارێزگابوونی ئەڵەبجە بکاتە دەستکەوتی یەکەمی کابینەکەی بۆ ئەو شارە پەراوێز خراوە. هەموو هەوڵەکان بۆ دژایەتی زۆرێک لەلایەن و فراکسیۆنە شیعە و سوننەکان کۆسپیان بۆ دروست کرا و 4 جار دەنگدان بە پرۆژە یاسای بە پارێزگاکردنی ئەڵەبجە خرایە بەرنامەی کارەوە و ڕێگە نەدرا پەسەند بکرێت. بەڵام فراکسیۆنی کۆمەڵاوشانی فراکسیۆنە کوردستانیەکانی دیکە کۆڵی نەدا و لە هەوڵەکانی بەردەوام بوو تا دوجار ڕۆژی 4 2025 پرۆژەکە خرایە دەنگدانەوە و پەسەند کرا. سيدات السادة النواب أطلب التصويت بالمجمل على قانون استحداث محافظة هەڵەبجە. التصويت حصلت الموافقة.